دەنێ لێ جوام دۆلەن یە چلو چاوی من نادێ وەڵ. شەنگە شەنگە. چ دێ کاکە؟ هەستە کاسبێکی نوێم دیوەتەوە. ئەتوو؟ کاسبی چ؟ وڵا دەمە گۆرانی بێژ. کە تخوا ئەتوو بێ گۆرانی بێژ؟ کورە تۆ نازانی لە ڕێیە برێزە دەبێ گۆرانی بێژ؟ ئەجە بەداش نە گۆرانی دەڵێم. ڕەجای خوا لێ دەکەم گەرمامە جەوم تەواو نییە ئازار سەبرۆ دەرێ. ئەتوو ناتوێ دەوڵەمەند بین؟ سڕ چاویش تو دەوڵەمەند بین؟ ئەتوو ڕاستە گۆرانی بۆ دەڵێم بزانە دەنگە بۆ چۆن. کاکە مەیرە مێشکمە باس سەبرۆ دەرێ. نا ئەتوو بەس ڕا بۆت دەڵێم بۆ. دەی. نەمدی ڕووناکی بەختم یار خۆشی لە ڕۆژانم فەلەک چەرخی زەمانان گیرۆدەی دەست بردانم. کورە بەسە بەس بەسە مێشکت بردم بەسە دەرێ هەر ئەمەی دەزەڕێنی. نا دوور لە خۆت ئەمن وەڵا لە تۆ زیرەکتر و عاقڵترم. ئەتوێک نازانی دەچێت توپ ها؟ ئەمن زۆر لە تۆ زیرەکتر و عاقڵتریشم. هەستە بڕۆ دەرێ وازم لێ بینە. نا. هەستە بڕۆ دەرێ. ناڕۆ. ها یەک شەقە لێدەم هەتا مانگاش نابی کەس دە قسە تێ بکات هەستە بڕۆ دەرێ. ناڕۆ. کورە هەستە بڕۆ دەرێ دەرێم هەستە بڕۆ دا. کورە هەستە بڕۆ کورە هەستە بڕۆ دەرێ شێ شێ هەستە بڕۆ دەرێ. چی ئەو هاوار هاوارە؟ دایە دەڵێ دەنگت ناخۆشە دەنگی من ناخۆشە توخوا. ئەروەڵا دەنگت ناخۆشە ڕۆ. باشە دایکە شم ڕێی لەسەر ڕێی منە. هەر هاتە سەر ڕێی وی. ڕێی چی؟ هەستە هەستە جەژنە بچن لە بۆ ماڵە دراوسێ جلیان گرانە دە هەستە. کچێ دایە کەی جل مۆدیلی ئەو شتانە ما ئێستا هەموو تەلەفۆنە. ئەی مۆدیلی موبایلەکەی دەستە؟ ئارێ. هەستە هەستە دەرگایە هەستە. ئەتوو چی؟ هەستە. هەستە بڕۆ دەرێم. ئەتوو ئەوە چی؟ لەگەڵ پێمە هەستە. تا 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 بە قورعان. لە مناڵی ڕۆژانە. بە قورعان ها. خرابت. کورە دەدڕکی بکەن. خاڵێ خاڵێ خاڵێ. کورە چتانەوە کورە کوڕم ئەو شەڕە سەیە چیان بۆ دەکەن؟ یاخوا بەخێرێ خاڵم. ئێ ئێ بەسە بەسە. هەر خۆی بەکە خاڵە و. کورە ئەو بۆن ترشایە چیە لەنگۆ دێ کورە لۆ خۆتان نەشتێ بەو جێژنەی. کورە خاڵە ویجە بەدانێکەتە. ئەوە جێژنانەی خۆت وەرگرت بڕۆ کا لە پێشان بزر من دەی. کا گوڵچێنی خوشکم گوڵچێن. دایم یامەن هاتێ. عەباس گیان بەخێر بێی. جێژنت پیرۆز بێ خوشکم. چاکی کاکە گیان باشی. ئەی یەڕوا ئەوە چیە بێ پشتێن هاتووی. وەڵاهی خوشکم ئەوە لە ناو تەکسی هەندم گەرما بوو هەندم گەرما بوو لە پشتێم کردەوە لە تەنیشت خۆم دانا بە سایقەکەشم گۆ گۆتم وەکی دابەزیم بە بیرم بینەوە دابەزیم ئەویش لە بیری نەبوو بەس غەمت نەبی ڕەقەمەکەم گرتیە خودا عالیمە نەیتەوە شکایەتی لێ دەکەم. دانیشە. ئەرێ خوشکم ئەو گوجیرانە چی ئەتوو بەخێوت کردی؟ وازم لێ بێنە مناڵی زۆر و بۆر چی بکەم؟ خارێ یاخوا بەخێرێ دەوشینکە دەوشینکە. ئەمە درێژی کوڕم کوڕم ڕەگ عاقل بن عاقل. وەڵای خارە ئاقر دەبین بە شتەک هەیە. چیە؟ وەڵای قالە زۆر عاجزە لەو دیوی دەرێ خارە مەو شەقەی لێدامە قەت لەسەری ناچی. ئەوە توش جێژنانێ خۆت وەرگرت هەستە بڕۆ دەی. وەڵای قارە تو بەس ئەمە دەشکێنیەوە. ئاخە بەشەر نینە لۆیە دەتاشکێنمەوە. چاکم نەکرد خوشکم. یاخوا ئەو دەستانە خۆش بێت. ئەرێ خوشکم نە مەحمود لێرەیە نە ئەحمەد لێرەیە خێرە نەهاتینە ئەمن گۆتم ئێستە پێش ئەمن لێرەنە ئێرەیان ئاوەدان کردتەوە. ناوجەرگم ڕەش بۆتەوە بە دەستیان. ئەحمۆ بە تەمایە بێ ئەڵێ مەحموی لێ بێ من نایەم. باش لەو زەمانەی بزانە ماڵ خەراب ئەولادی گەورەکە عومری خۆت لە سەوان دانێ ئاخیریش نیە لە ڕقی یەکدری نەیەنە کنداچی خۆیان. خەتای ژنەکانیانە. ها ئەوە مەحموی برامە. ئەوە قۆرت لۆ چێ فش کردتەوە کورە ئەوە سینگت لۆ چێ دەرپەڕاندی ها؟ بۆ تو خاڵە ئەو زل لەسەر ناچی. کورە بڕۆی وەدەم فش دەرێ وەڵڵا هیچم بۆ چ تڕوات بڕۆ قەشمەر بانەیان بدە بە بەر شاپان. دانیشە لەبەر زەختەکە. ئەدەب سز. ئەلو. بەڕەڵا.